باشە دواقسەی منەوەی من داوا لە حکوومەتی هەرێمی کوردستان نەکەم ئێمەکەنە ڕزای دێرابڕین لەم سنوورە بۆ ئەومانە کە دنانمان بۆ نەکا بە هەزار ساڵێکمان بۆ بکاتەوە بە دوانزەمە دنانم بۆ نەکا بە هەزار ساڵێکم بۆ بکا بە دوانزەمە چوو مانگ و مووچەکە خۆمم باتێ ئەمە هەرم هەزلێ لە وڵاتیان ڕوایە هاتوو ئەمە بە تۆی ئەفرۆشێت وەڵا دنانم بۆ کردی بە هەزار دەیوەر تۆ ساڵێکم بۆ بکەرەوە بە دوانزەمە تۆ ساڵێکی بۆ من قارس کردەوە کردووزە بە نۆ مانگ سێ مانگە لێ قرتانەوە لە من لەوە دنانم بۆ بکەی بە هەزار ئەمە سوودی چێ بۆ هاوڵاتیان ومنه ونعلم ام بينس خالي ما مصان كهمانا بينس خالي كونكريتيه بلى وداو خاري خالي شمان اسانا قرزني اگر حكومتي هري ما بس بي وهدفي بي وبيوي اتوانا داو خاري ما مصان جيب جيبك بلا ما كوبي موتي حكومتي هري من كرزان وزارتي پرورده وانجمن وزيران بخمن لاست وزارتي پرورده براسي دتوانو نايكن دتوانو نايكن بلا بس اتوانو والله من يزنمو نايكن